لەم 6 مانگە 50 ڕووداوی هاتوچۆ لامان تۆمار کراوە. بەداخەوە لە ئەنجامی ئەم ڕووداوانە 13 مردوومان هەن و 70 بریندارمان هەن کە لەم مردووانە هەشتیان لە ڕەگەزی نێرن و پێنجیشان ئافرەتن. لە بریندارەکان 48یان ڕەگەزی نێرە، 22یان ئافرەتن. سەرجەمی قوربانیەکان 83 قوربانیمان هەن بە مردوو بە بریندارەوە. پابەند نەبوون بە یاساکانی هاتوچۆ، ڕێنمایەکانی هاتوچۆ و لێخوڕینی وەکو لێخوڕینی خێرا و وەکو پابەند نەبوون بە ئیستیهاز، یعنی تێپەڕبوون، قواعیدەکانی تێپەڕبوون و قواعیدەکانی ئەسبەقیە هۆکاری هەرە سەرەکی ڕووداوەکان و زیانەکانی گیانیتی وەکو مردن و بریندار. لە ڕێی کامیرەکانی تۆمارکردنی خێرایی 26969 شوفێر ئەوانەی خێران لێخوڕیوە پابەندی سیستەمی دیاریکراونی لە ڕێگاکانی دەرەوە و ناوشار لە ڕێی کامیرەکانی کۆنتڕۆلی ڕێگاکانەوە تۆمار کراوە. کۆی گشتی مۆڵەتی دەرهێنراو 1318 مۆڵەت دەرێنراون بە سەرجەم جۆرەکانیەوە.